ماوەی هەفتەیەکە ناڕزایی خۆپیشاندان لە باژێری کەلاری ناوەندی داری گەرمیان و ناوچەکانی دیکەی دەڤەری گەرمیان بەردەوامی هەیە. ئەگەر چی تا ئێستا بەرپرسانی حکومەتی هەرێمی کوردستان وەڵامیان نیە بۆ هاوڵاتیان، تەواوی ئەو ماڵانەش کە نزیکی بارەگا حزبیەکانین ژیانیان کەوتۆتە مەترسیەوە. بەڵای ئەو پەری دڵگرانین، ئەو پەری زەرەرمانش کردەوە دوکان بەرایەکمە بچوو تەمەشایەکەی قاپێکە بدە لە بزانە چەندێک خەسارمەندە، چەندێک زەرەیان داوە لە ئێمە و ئەیانەیش هەموویان مناڵیانە یا عیلیانەیە گشتی ئەترسێت بەرکلا ئەکەون بەردەکەون. ئەگەر بەقوای تا مەقەر نەبێنێ ناو شارە باشە، هیچ مەقەرێ نەگین پارتی گینی کەس نمێنێ باشە لە ناو باشگە زەرەرە بۆ چتێک زەرەر لە مناڵ فەقیرێ وادات پێوەتا مناڵی خوانغا باوگی دەرەچێ مناڵەکە توێ فێگەی فشێکی بەرکیوەکی وای کێ بەرپرسیارە، کەس خۆی ناگاتە پرسیار لەو حساب کتابە. وا ئاترسین چۆن ئاترسین، خوا ڕەحم بکە، ئێمەشە دوعای خەیرەکەی. بۆ هێورکردنەوەی دۆخی ناوچەکە چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی و مامۆستایانی و دەڤەرە بڕیاریان داوە تاوەکو ڕۆژی شەمەی داهاتوو هیچ جۆرە خۆپیشاندانێک ئەنجام نەدرێ. بڕیارماندا خۆپیشاندان و مانگرتنی مامۆستایانی مانگرتوو لە بەردەم پەروەردەی کەلار تا شەمەی داهاتوو هەفتەی تشرین دوا بخەین بەهۆی ئەو بارودۆخە ئاڵۆز و نائاساییەی کە لە هەرێمی کوردستان و لە گەرمیان هاتۆتە ئاراوە. بەو هۆیەشەوەکە حکوومەت و یەکە ئیداریە جیاجیەکان هەر خۆیان دەوامیان هەتا شەمەی داهاتوو ڕاگرتووە. مامۆستایانی مانگرتوو و فەرمانبەران و تێکڕایچین و توێژەکان ئاگادارەکەینەوە کە شەمەی داهاتوو هەفتەی تشرینی یەکەم کاتژمێر نۆی بەیانی لە بەردەم پەروەردەی گەرمیان بایکۆت و مانگرتن دەست پێکاتەوە تاوکاتەی تەواوی مافەکانی مامۆستایان و فەرمانبەران دابینەکرێن. تاکو ئێستا 15 بریندار هاتووە، دوان لە بریندارەکان بەداخەوە بەهۆی سەختی بریندارەکان شەهید بوونە، چوارەیان بە فیشەکە، لەو چوارە دوانیان شەهید بووە، دوانیان بریندەکانیان سەلامەت بوو ڕۆشتنەوە ماڵەوە. ماوەی هەفتەیەکە خۆپیشاندان و ناڕزایی دەڤەری گەرمیانی گرتوتەوە. ئەگەر چی لە پێشە مامۆستایان و فەرمانبەران دەستیان کردبووە خۆپیشاندان، بەڵام ماوەی دوو ڕۆژە گەنجانی و دەڤەرەش دەستیان کردووە بە دەربڕینی ناڕزایی و تا ئێستەش دوو کەس گیانی نەدەستداوە و هاوکات 13 کەسیش بریندار بوونە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.